لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەدا بڕگەی تەندروستیمان بۆ ئامادە کردو باز لە پاراستنی دانی منداڵ دەکەین چۆن پارێزگاری لێ بکرێت لە هەمان کاتدا کە منداڵ لە تەمەنێکی بچووکەوە لێرەدا ڕۆڵی دایک و باوک بە دیاریکراوی دایک چی دەبێت پێویستە دانی مناڵ بە چۆن بشۆردرێت لە ڕۆژێکا چەند جار بشۆردرێت من گفتوگۆی ئەم بابەتە دەکەم لەگەڵ دکتۆر میران جەبار پزیشکی دان کە بەشێکی ڕاستەخۆ لە سەوتە ئامادەیە. دکتۆر بەخێراتی. بەیانی باش دکتۆر. بەیانی باش باشتر. ئێمە باس لە تەندروستی دانی منداڵ دەکەین لە سەرەتا با بزانم پاراستنی دانی مناڵ پێویستە چۆن بکرێت لەگەڵەوەدا دانی مناڵ هیچ فەرقێک دەکات لەگەڵ دانی گەورە و تەمەنەکانی دیکەدا؟ بۆ پاراستنی تەندروستی دانی مناڵ ئەبێت لە تەمەنی یەک مانگیەوانە دایک و باوکە خەریک ببن لەگەڵ مناڵەکەیا بۆ ئەوەی دەم و لێوی مناڵەکە زمانی ڕابێت لەگەڵ دواتر لەگەڵ فڵچەکە و لەگەڵ ماجونەکەیە عادەتەن لە تەمەنی یەک مانگیەوانەیە پوکەکە بۆ ئەوەی ئەو شیرە نەمێنێتەوە لەسەر دەمی مناڵەکە پاک ئەکرێتەوانێ بە شێوەی دەستکێشێکی نایلۆنی لە دەسابێ یا هەنێ دەستکێش هەیە بەشێکی پەنجەکان وەکو فڵچە وایە ئەکاتە دەستی دایکەکە یا باوکەکە پوکەکەی پێ پاک ئەکاتەوانێ بۆ ئەوی شیرەکە نەمێنە لەسەر ئەو پوکە ئەو شیرە تەنها نابێتەوەی مای کلۆری لەسەر دانەکان بۆ دواتر لە هەمان کاتە احتیممالی هەیە بێتە هۆی التهابات و بێتە هۆی کە ڕۆگەر زۆر بمێنێتەوان و پاک نەکرێتەوانێ تۆ مناڵەکە لە تەمەنی یەک مانگیەوە کە ڕای ئەهێنی بۆ ئەم پاک و خاوێنیە کاتێک کە دانەکانی یەت بەدڵنیایەوە بێت بەش بشۆرێت بە فڵچە بێ ئەگەر بە تەنیا تەحمل بکە و لەگەڵ معجون شابێ باشترێکە بە دڵنیایوانێ کاتێک کە دانەکان بە کاملی یان بڵێن 20 دانمان هەیە لە دانی مناڵیە تا تەمەنی پێ ساڵیان تا تەمەنی ئەفو دو ساڵیان و تا تەمەنی 6 ساڵی ئەمێنوانەیە هەنێکیان و وردە وردە دەست پێ ئەەکەن بەکەوتن پێویست ئەکات پەت بەکار بهێنە لە نێوان ئەو دانانەیە و بە دواوە لەو تەمەنی مەسەلەن ئەو هەژ مانگوانە کاتێک کە دانەکانیان پەت بەکار بهێنرێ بەو دانانە و بە دواشە ڕابێت منداڵەکە بۆ ئەوەی دانە هەمیشەکانی و دانەکانی تریشی کێن هەمووی پەتی لەگەڵا بەکار بهێنە چونکە هەموو کلۆریەکان مەرج نییە لەسەر ڕووکەشی دانەکە بێ لە بەشی پێشووی زۆربەی حاڵەتەکان لە بینی دانەکانە دروست ئەبێت و بە پەت نەبێت پاک نابێتەوانێ. و لە ڕووی پاکردنەوە چەند جار ئەگەر بکرێت دووجار زۆر باش ئەبێت ئەگەر نا تەمەن لە تەمەنی بڵین دو ساڵی سێ ساڵی ئەوە بۆ دوجار بەڵام پێشتر ئەگەر شیرە خۆرە بێت ئەبێت زۆر زیاتر بشۆرێت سێجار چوارجار خاستن دوای خواردنی نانیا خواردنی شیرەکە ئەبێت دەمی مناڵەکە پاکرابێتەوانێت چکە ئەو شیرە ئیلتیها بڵێن ئەترشێ لە دەمی مناڵەکە و ئەو ترشی کە دەری ئەیات ئەو ترشەڵۆکەی بەکتریاکە لەسەری ئەژی لەسەر و شیرە باشە ئەبێتەوەی کلۆری دانەکە. باشە دکتۆر کاتێک لە تەمەن یەک مانگیەوە دانی منداڵەکانمان پاک دەکەینەوە هیچ هەوە هیچ هەویرێکی ددان هیچ مادەیەک پێویستە لە کاتی پاککردنەوەکەیا بەکار بهێنرێت یاخود تەنها ئاو و لەگەڵ ئەو فڵچە دەستەی کە تۆ ئاماژەت پێکرد بەسە؟ لە یەک مانگیەوە ئەکی تۆ هێشتا دانەکە نەهاتوو لە شەش مانگ بە دواوانێ دانەکانیان لەو فەتری پێش ئەوە پێویست بە معجون ناکات ئیسفادەی لێ ناکات لە بەری هێشتا بەس پوکە ئەگەر دانەکە کە دەستی کرد بە دەرهێنان و دانەکان هاتنە دەرەوانێ لەو حاڵەتەیە پێویستەکات معجون بەکار بهێنرێت بەڵام بە مەرجێک لەو تەمەنیان دایکەکە یا باوکە ئاگای لێ بێت کە معجونەکەش خود نات. باشە هەر کە منداڵ دانی دەردێت پێویستە پاکردنەوەی بۆ بکرێت یعنی بە مەعجون و فڵچە پێویستە بۆ منە مناڵی وایە دانێک دوو دانی هەیە لەبەرەوەی تەمەنەکەی وا ئەخوازێت پێویست ئەو دوو دانش پاکردنەوەی بۆ ئەنجام بدرێت دکتۆر؟ بەدڵنیایەوە چونکە ئەو دوو دانەی کە یەکەم جارێتی یەکەم جار دەرکەوتو لە دەمی مناڵەکەیە زووترین کات ئەکەوێ یانی لە یەکەم دان ئەبێت کە ئەکەوێت دواتر بووی دانی هەمیشەیەکان جێگەیان بگرێتەوانێ لەبەر ئەوە زەرورە بە سەحی ما بێتەوانێ بە پاکی ما بێتەوە تا بتوانرێت بۆ ئەوەی پارێزگاری لە لەو فراغە بکە کە دروستی کردووە لە نێواندانەکانی تررا وی دانە هەمیشەیەکە دواتر کەیەت بە خواری نێت. باشە دکتۆر چی جیاوازیەکە لە نێوان ئەو هەویرە ددانەی ئێمە کەسانی پێگەشتوو بەکاری دەهێنن لەگەڵ کەسێکی منداڵدا ئیتر لە تەمەنێکی بچووکەوە پێویستە هەویری ددانی منداڵان چۆن بێت و بە ڕێژەی چەندێک بەکار بهێنرێت؟ لە ڕووی پێکهاتەکانی وانە نزیکن لە یەکەوە بەڵام حەسەب حاڵەتی دانی مناڵەکە قەراری لەسەر ئەیرێت ئەگەر زۆر کلۆر بوو بێ بڵێن هەنە حاڵەت سەرمان لێ ئەیا کە داڕزینێک یا کلۆربوونێکی بیدایی لەسەر دانەکانی هەیە ڕێژەی فلۆرێدێکی زۆرتر ئەنووسین لەناو معجونەکە کە هەبێت بۆ ئەوی ئیسفادی لێ بکات لەو حاڵەتە ئەیوەستێنێت لە لە بەرگی دەرەوەی دانەکەیە کلۆریکی بەسیتی هەیە ئەیوەستێت ئیسفادەی لێ ئەکا منداڵەکە لە هەمان کاتە بۆ گەورەش بە هەمان شێوە ئەگەر هەستمان کرد بڵێن کلۆریکی بیدایی هەیە لەسەر دانەکە ئەتوانین ڕێژەیەکی فلۆراید. بەرز بنووسین بۆ ماوەیەکی کاتی و ئیسیفادی لێ بکات دانەکە خۆی دروست کاتەوە بەرگی دەرەوەی پاشان بوەستێت. مەرج نییە بە بەردەوامی بەکاری بێنێت کە ئەو مەرحەلەی تێپەڕان ڕێژەی فلۆرایدەکە کە مەکرێتوانێ و ئەمە لە ڕووی پاراستنی دانەکەوانێ لە هەمان کاتە ئێمە پێکاتی ترمان هەیە لە هەویرەکە بۆ ئیلتیهاباتی پوک بۆ بۆنی دەم ئەمانە بەپێی حاڵەتەکە فەرقەکات هەر کەسە و پێویستی بە جۆرە هەویرێکی دیاریکراو ئەبێت و بۆی ئەنووسرێت. بەڵێ زۆر باس لە شۆردنی دانەکرێت بەڵام شێوازی دروستەکەی چۆنە یە بۆ منە شێوازی جۆرا و جۆر باسی لێوە دەکرێت منەمەوێ لە زاری خۆتانە دروستی ئەم بابەتە وەربگرم بە شێوازێکی تەندروست دانی مناڵ بشۆردرێت پێویستە چۆن بێت. وەکو شۆردن بۆ دانی منداڵ بوو دانی هەمیشەیش بێت ئەبێت هەموو ڕووکەشێکی مەسەلەن ئەگەر ڕووکەشی پێشەوەی حساب بکەین بۆ بەشی پێشەوەی دانەکە فڵچەکە کە ئەخرێتە سەر بەشی پێشەوەی دانەکە سێ جار چوار جار لەو شوێنە بدرێت بەم ئاراستەیە بۆی دانەکە پاک بێتەوانێ و زیاتریش ئەگەر بکرێت و ئەتوانرێت سیر بکرێت ئەگەر خواردن ما بوانێ حاولی زیاتر لەگەڵ بکرێت بۆی پاک بێتوانێ بەڵام بەم ئاراستەیە نەبێت ئەمە ڕووکەشی سەرەوە ناڵم ڕووکەشی پێشەوە ڕووکەشی پشتەوەی دانەکە کە لای زمانەوە ئەبێ لای مەڵاشەوە بەم شێوازە بێ بۆ ئەوەی عزیەتی پوکەکە نەیات چکە بەم ئاراستەیە کە ئێمە عادەتەن باوە فڵچەکە کە لی ئەیرێت لەگەڵ کاتا بێتەوەی برینارکردنی پوکەکە و ڕۆشتنی پوک و ئەسوێت لەگەڵ کاتا بۆ ڕووکەشی سەرەوەی دانەکە ئەو شێوازی کە لای ئێمە باوە بۆ شۆردن دانەکان ئاسایە بەکاربهێنرێت بۆ ئەوی بە کاملی هەر شتێک لەسەر ڕووکەشی دانەکە کۆبوو بێتەوانێ و لە خۆی گرتبێت بهێنێتە دەرەوانێ لەگەڵ خۆیان فڵچەکە بە هەمان شێوە وەکو ڕووکەشی پێش و ڕووکەشی ناوەش بە و ئاراستەیە پاکەکرێتەوانێ بۆ دانەکانی پشتەوە بۆ دانەکانی پێشەوەش کەمێک فڵچەکە لە بارێکی تر بۆ ئاسانتر بێ بۆ دەمی منداڵەکەیان نەخۆشەکانێکیان هێڵنجی پێیان لە بارێکی باریک ئەگیرێت بەس بۆ ئەوەی بە کاملی بتوانێت ئەو شوێنی کە خواردنی تیاکۆ بتوانێت پاکی کاتەوانێ واتە بە پێی دەمی نەخۆشەکە مەرج نییە و ئاڕاستەیە کە ئێمە دای ئەنین بڵێن ئیلا بەم شێوازە بەکاری بێنێت مهم ئەوەیە فڵچەکە بڵێن کۆتایەکانی بگاتە سەر دانەکە لە بنی پوکەکەەوە بەرەو سەرەوانێ ئەو پاکی بکاتەوانێ بەڵام بۆ شێوەیە نەبێت کە بڵێن بەم ئاراستەیە بهێنێ و بیبات بۆ ئەوەی پوکەکەی نەڕوات. زۆر باشە یعنی دایک و باوکان پرسیاری ئەوە دەکەن هەندێک جار منداڵ خۆی کۆنتترۆلی ئەوەی نییە دواتر ئەو هەویری ددانی کە ئێمە ڕاهاتوون لە ددانمانی بکەینەوە لە دوای شۆردن پاکی بکەینەوە پێویستە یاخود هیچ پێویستیەک هەیە کە منداڵ دوای ئەوەی دانی پاک کرایەوە بە هەویری ددان ئەو هەویرە لە ددانی بکرێتەوە یاخود هەندێک جار ئاوەکە قوت ئەیاتەوە مناڵ ئەمانە چۆن زیانیان بۆ دانی منداڵەکە دەبێت؟ وەکو ئاماژەمان پێکرد ڕێژەی فلۆرایدەکە قەرار ئەیات ئەگەر لەو حاڵەتەیە کە ئێمە نووسی بێتمان فلۆرایدێکی زۆر بێت ئەبێت مناڵەکەت فیکاتەوە ئەو لە بەڵام ئاو لە دەمی ڕانەیات بۆ ئیسفادەی لێ بکە لە حاڵەتی ئاساییشە ئەگەر فلۆرایدێکی بەرز نەنووسرابێ بۆ ماجوونەکە ئەو معجوونەوە باشترێکە لەسەر دانەکە ناڵێم تۆ بیبینیت ماجوونەکە دوای ئەوەی کەفاوەکە و دانی جوان شت تف بکاتەوانێ بە کاملی بەڵام ئاو لە دەمی ڕانێ حتا بۆ گەورەش بۆ ئەوی ئەو پێکاتانی لە معجوونەکە هەن سەردانەکە بمێنێتەوانێ و ئیسفادی لێ بکات بەلایەنی کەمەوە نیو سەعات بەیانی کەمەوە نیو سەعات بمێنێتەوە لەسەر ئەو دانە بۆ ئەوەی دانەکە هەڵی مژێت ئەو کانزایان و ئەو پێکاتانی لە ماجوونەکە هەیە. بەڵێ دکتۆر زۆر باز لە باشی پەتی دان باسی لێوە دەکرێت بە تایبەت ئەو منداڵانی کە ئیتر ژەمی خۆراکی تەواو دەخۆن لە دوای ژەمەکان پەتی دان بەکاربێن یاخود بەکارهێنانی غەرغەرە و ئەم بابەتانە تەنانەت ئاو خوێ من دەمێ بزانم ئەمانە دروستن بۆ منداڵ پەتی دان بەکاربهێندرێت لە دوای هەر ژەمێک یاخود غەرغەرە بکرێت؟ بۆ پێویستی بەدڵنیایەوە لە سا پ بەکارهێنانی پەتە و لە سا پەنجاش بەکارهێنانی فڵچەکەیە. بەڵام وەکو غەرغەرە و وەکو ئاو خوێکە ئێمە عادەتەن لە حاڵەتەکە نووسینەگە برینێک هەبێ لە دەمی مناڵەکەیە ئەمانە بێت فیشی کاتەوانێ بۆ ماوەیەکی کاتیش ئەنووسرێ ئەو غەرغەرەیە ئەگەر ئاوە خۆش بێت ئەو غەرغەرەیە بەکارنێن کە ئێمە ئەینووسین دایک و باوکەکە هەر ئەبێت تف بکرێتەوە بۆ ماوەیەکی کاتیەک تا برینەکە ئەڕوا ئەوە نییە بڵم هەر کەسێکی ئاساییە هەر هیچ هیچ کێشێکی نەبێت بەکاری بێنێت چونکە ئەو غەرغەرانە بێتە هۆی زەربوونی دانەکان ڕەنگی دانەکە ئەگۆڕێت بە بەردەوامی تا دوو هەفتە بۆ هەیە بەکاری بێنی لە گەورە بێ لە مناڵی شابێ لەو زیاتر ناوێ بەکاری بێنی هەنە حاڵەت ئەگەر زانیمان بڵێن کۆنتترۆلی ناکات لەوانێ بەکاری بێنێتوانێ و غەرغەرەکەی احتیممالی هەیە هێڵنجی پێ بە مەڵحەم هەیە. بۆ ئیلتیهابی پوکەکە بۆی ئەنووسرێت لەسەر شوێنەکە دانرێت پێوی ئەمێنێتوانێ. باشە باس لە گرنگی بەکارهێنانی پەتی ددان دەکەی هەندێک جار چیلکەی ددانیش بەکارەهێنرێت و هەندێک جار کەسانێک دانیان چۆن ئەڵێی زۆر زۆر لە یەکەوە نزیکن ینی سەختیان تووشە بێ لە کاتی بەکارهێنانی پەتا لەسەر ئەمانە چی دەڵێی؟ بەکارهێنانی چیلکەی ددان کارێکی زۆر هەڵەیە وەکو چۆن وتم تۆ فڵچەکە بەکاری ئەهێنی بە بەردەوامی بە ئاراستەیەکی غەڵەت پوکەکە ئەسوێت هیبا لەگەڵ خۆیان عزیەتی ئەیات بە هەمان شێوە چیلکەی بەیندانەکە پوکەکە بەشێک ئەڕوا لەگەڵ کاتە تا بێت بە ئەوەی کە فەراغێ دروست دەبێت ئەو کاتە چیلکەکەش بە تەنیا پاکی ناکاتەوانێ خۆراکێکی زیاتر کۆ بێتەوانێ بەنسبەت پەتەکە و کە بەکارێنێت ئەگەر کەسێک دانەکانی زۆر جووت بێت قیاسی پەتەکە باریکیەکەی فەرق ئەکات ینی حتا ئەو پێکاتی تایەتی کە جاری وا هەیە پەتێکە نووسرێت کە مادی دژە بەکتریا لەگەڵا بێت لەسەر ڕووکەشی پەتەکە بووی کە چێتە بینی دانەکانەوانێ ئیلتیهاب نەهێڵێت و سووربوونەوەی پوکەکە نەهێڵێت و قیاسی ئەگۆڕێت ئەو کەسانی کە بڵین بینیان زۆر جووتە دانەکانیان پەتی باریکتریان بۆ ئەنووسرێت و ئەگەریش مەسەلەن فراغەکەی زۆرتر بوو پەتی ئەستورتر هەیە بۆ ئیسیفادەی لێ بکە چونکە هەموو کەسە ئیسفادە لەوە ناکە بڵێن پەتەکە باریک بێت ئەو حاڵەتانی کە بینێکی زۆر هەیە لە دانەکانە پاک نابێتەوە بە پەتێک پەتی باریک ئەتوانێت پەتێکی ئەستورتر بەکاربێنێ بەڵێ زۆر قسەیەکی باو هەیە لە نێوان خێزانەکان کە منداڵێک دانی شیری بێت زۆر گرنگی بە دانی مناڵەکەیان نادەن یاخود خۆی مناڵەکەش ناتوانێت بگات ئەو حەدی گرنگی بە دانی خۆی بات وەکو ئەڵێن دانی شیریە لێ بێتەوە بێ بە دانی هەمیشەی ئەم بابەتان ئێوە چی دەڵێن سەبارەت بەمە؟ بەداخەوە زۆربەی حاڵەتەکان کە یان بۆلامان ئەوە منداڵەکەی کە پێویستی بە دەماربڕین بێ بە پڕکردنەوەش بێ ئەڵێ دانەکەم بۆ دەربێنە دانی شیریەتی کێشە ئەوەیە کە تۆ ئەو دانە دەرهێنیت لە تەمەنێکی منداڵی زووە زەحمەتە بۆ منداڵەکە دەرهێنانەکەی چکە شەویلگەی هێشتا بچووکە دانەکەی بە قوتە لە ژێرەوانێ عزێتێکی زیایی منداڵەکە ئەدرێت لە خۆڕایی لە هەمان کاتیشا کە تۆ دەری ئەهێنیت ئەبێت جێگرەوەیەکە هەبێ بۆ ئەو فەراغە کە شتێک دابنین دوای چاکبوونەوەی پوکەکە بۆی دانەکان نێنەوە سەریە چکە لەگەڵ کاتە کە تۆ بە نان خواردنیان بێ یا بە هەر هۆکارێکی تر بێ لە ژێر و دانەکانی ترکێن و ئەو فەراغی کە تۆ دروستت کردو و دان و دەرهێناوە وردە دانەکانی تر ئەچنەوە سەری دانە هەمیشەیەکی کە ئەبێت بۆ نمونە چوار ساڵی تر بهاتە دوای ئەو کاتی کە تۆ دانەکەت کێشاوە لە شوێنێکی ترۆ لە بەشی لای لای ڕوومەتیەوە سەر دەرەهێنێت مەجبورە لە بەروی تۆ دانەکانی تر هاتنەوە سەری ئەبێت هۆی خواربوونی دانەکە بەم شێوەیە مصرفێکی زیاتر ئەبێت لە مستەقبلە لەسەر دایک و باوکەکە کاتێک کە ڕوەکەنەوەی ڕاستکردنەوەی دان بۆ منداڵەکەیان بکەن تۆ ئەگەر پارێزگاری بکەی لەسەر دانە منداڵەکانی و لە کاتی خۆیان بێنە دەرەوانی و دانە هەمیشەیەکەی بە پاکی ڕای بگرێت هیچ کێشەیەکی توش نابێ و مەسرفی زیاش توش نابێت. زۆر باشە هەندێک جار ینی باس لەوە دەکرێت کە منداڵ کاتێک ددانی شیری دێت ددانێکی ڕێک و جوان و مەزبوطی هەیە بەڵام کاتێ ئەم ددانە شیریانە ئەکەون و ددانی هەمیشەیی یەتەوە هەندێک جار ئەڵێن ددانی خوار بووە یاخود ناڕێک هاتووەتەوە ئەتوانین بۆ نمونە لە کاتێکدا کە منداڵ ددانی شیری لە دەمی داماوە ئێمە هەوڵێک بدەین هەندێک ڕێگە چارە بگرینە بەر بۆی کە دانی هەمیشەیشی هاتەوە بە هەمان شێوە ددانێکی تەندروست بێت؟ وەکو دان ئەگەر شێوەی دانەکەیان بەدڵ نەبێت ئەوە لەگەڵ کاتا فەرقی ئەبێت تۆ ئەو دانی منداڵەکە چەند ساڵی لە دەمیا بووە ئەو شێوەیە هەن لەوانەیە تەخت بوو بێ لەوانەیە ساف بوو بێت مەبەستیان ئەوە بێت بەڵام لە ڕووی خوارێکەوە وتم وەکوتمان تۆ ئەو دانە ئەگەر زوو دەری بێنی منداڵێکە هەمیشەیەکە بە خواریەت بەڵام لە ڕووی شکلی دانی هەمیشەیەکەیەوە بە دڵنیایی و فەرقی هەیە ئێمە مەرحەلێکی تەمەنی هەموو کەسێک هەیە لە 8 ساڵ 9 ساڵ 9 ساڵی تەمەندیا مەرحەلەی مرایە بۆرەکەی پێ ئەوترێت لە تەمەنی منداڵیە کە دانەکانی یەت دانی پێشەوەی بەشی سەرەوەی ئەم لاولای دانەکانی تری نییە هەنە دانیەت شێوەیەکی تۆزێ مقارنەتەن بە جاری پێشووی کە پێشووی دانەکانی بکەوێت جوانتر نییە جوان نییە دایک و باوکە خەمێتی دانەکانی خوار بێت بەڵام تێ ئەپەڕێت ئەو فەترەیە لە تەمەنی دە ساڵ بۆ دوانزە ساڵە دانەکانی تریەت و ئەگەنە یەک ئاست ئەو ئەو شکڵی نامێنێ کە خەمیانە وەکو خواریەکەیە لەوانەیە مەبەستیان شکڵەکەی بێت زیاتر. باشە دکتۆر کە دانی منداڵ دێت دووچاری ئازارێک دەبێتەوە لە دانیدا لێرەدا دایک و باوکان وەکو ڕێگە چارەیەک شتێکی لاستیکی ئێنە دەست یاخود پارچە سەمونێکی ئێنێ بۆیە ئەم ئازاری کەم بێتەوە یاخود هەست بە ئازارەکەی نەکات ئەمە ئەگەر بەکار بهێندرێت یاخود بدرێتە دەست منداڵ دانەکەی تەندروست دەبێت؟ لە کاتی دەرهێنانی لە کاتی دان کە منداڵ دانیەت دانیەت تۆ ئەگەر ئەو پارچە لاسیکە بێ ئەگەر خۆراکی ئاساییش بێت هەر شتێک بێت کە لەگەڵ کاتە ئەو پوکە دابخورێنێت ئەو خۆراکە کە بەر پوکەکە ئەکەوێت لەگەڵ کاتە ئەیبات بەشی سەرەوەی ئەبات لەوانەیە کەمێ خوێنی لەبێ لەمانەیە کەمێ ئازاری هەبێ مناڵەکە تا ئەو پوکە ئەدڕێ دانەکە و یەتە دەرەوانێ ئیتر ئازارەکە نامێنێ لە هەنێ حاڵەتە پێویست ئەکات کە ڕاستەخۆ پزیشک دەستی هەبێ لە ئیشەکەیە ئەگەر هەر لە کاتی خۆ لە تەمەنی خۆی لە لە ساڵی خۆی تێپەڕی بوو هەر نهات بۆ دەرەوانێ و ئاوسا بوو پوکەکە پێویستەکات بەشێکی پوکەکە بدڕێنرێ یا ببرێت بۆ ئەوی دانەکە سەر دەربێنێت بەڵام لە هەنێ حاڵەتی دەگمەنە ئەوە ڕوو لە تەمەنی چەنەوە بۆ یەکرێ لە تەمەنی لەو تەمەن و لە تەمەنی شەش مانگ بە دۆ ئەگەر دیقەتمان نا تا هەش مانگ ئەگەر دانەکانی هەرگیری خوارد بۆ ئاوسا بوو پوکەکە مەجبوری تەداخل بکەیت ئەگەر هەر ئازاری هەبوو ئاوسا و سوور ئەبێتەوە چکە مۆر ئەبێتوانێ مەجبورین بەشێکی پوکەکە بدڕین بۆ ئەوی دانەکە سەر دەربێنێت و بە دواوانێ کە من ئەو تەمەنە باسەکەم لە هەش مانگ بە دواوە دانەکانی تر وردە وردە تا دو ساڵیان هەر دانێک لە کاتی خۆیان چەند مانگێکی تریشی ئەیرێتێ لە حەدی خۆی بۆ ئەوی بەشکم خۆی سەر دەربهێنێت دانەکە ئەگەر نا پێویستەکاتە داخلی تیا بکرێت باشترێکە بۆی دانە هەمیشە دانە مناڵێکە سەر دەربێن. باش هەندێک جار دانی شیری منداڵان تووشی داخوران ئەبێت هەندێک جار ڕەش ئەبێتەوە دان دانەکانی پێشەوەشیان ئەمە هۆکارەکەی چییە هەندێک جار لە دایک و باوکانە پرسی ئەڵێن مناڵەکەمان شیرینیش ناخوا بەڵام دانی هەروایە. هۆکاری ڕئیسی ئەوەیە کە شیر ئەمێنێتەوە لە دەمی منداڵە وەک وتمان ئەگەر لە منداڵیەوە ڕای هێنابێت تووشی ئەو حاڵەتە نابێت بەداخۆ کاتێک شیرەکە ئەمێنێتەوە زۆربەی حاڵەتەکان تۆ کە شیر ئەیرە بە مناڵەکە لەگەڵ ئەخەیە بە دوایە ئەمێنێتەوە ئەترشێت ئەو شیرە لە سەردانەکە ناوێرن بیجوڵن نارن پاکی کەنەوە دانەکەی لەو حاڵەتەیە و بالمقابل ئەمێنێتەوانێ شیرەکە و و دای ئەڕزێنێ دانەکە تەبعەن شیرەکە ڕاستەخۆ خۆی نا ئەو بەکتریایی لەسەر ئەو شیرە ئەژی ترشەڵۆک ئەڕژێت و ئەبێتە هۆی ڕزینی دانەکە. کەواتە هەر منداڵێک لە دوای شیر خواردنی پێست دەکات بۆ نە دایکەکە دانی مناڵەکە پاکاتەوە گەر تەنها بە ئاویش بێت؟ تەنها بە ئاو بێت بە وەکو وتمان بە فڵچەیەکی بەسیت بێ سڕینی بێت زۆر زۆر باشترێک وەک لەوی بمێنێتەوە بە دڵنیاییش شەوان بشۆرێت پێشەوەی بخەوێت جگە لەوەی کە تۆ خۆراکی ئەیت و ئەمێنێتەوە لە سەری دانەکە بە دواشە وەکو کەسێکی ئاسایی چۆن دانەشوا بێ ئەویش دان بشوات. باشە چ خۆراکێک پێویستە منداڵ بیخوا بۆ ئەوەی دانێکی بەهێزی هەبێت؟ وەکو خۆراک وەکو بەهێزی دانەکەی پێویستە با بڵێن تەندروستی ددان وەکو تەندروستیەکە زیاتر ئەتوانین قەراری لەسەر بێت چونکە وەکو بەهێزیەکەی پێشتر ئەبێت لە ڕووی شیری باش لە ڕووی خۆراکی باشەوە کە دایکە خوارد بێت چ بێتە جسمی مناڵەکەوە لە ڕووی تەندروستیەکەوانەیە پێویست ئەکات خۆراکێکی بیرێتێت کە بە دانەکانە نەلیچێت ڕیشاڵی زیاتر تیابێت تۆ بۆ شێوەیە پارێزگاری لە دانی مناڵەکە ئەەکەی کە زۆر پێویستی بە شۆردنیش نەبێت لەو حاڵەتەیە تۆ کاتێک کە خواردنێکی ئەیتێ ڕیشاڵی تیا چ بۆ منداڵ بێت چ بۆ گەورە بێت ئەو ڕیشاڵە دەوری فڵچەیەک ئەبینێ خۆی لە خۆیان کاتێک بەرێک ئەکەون دانەکان ئەخشێنرێن لەیەک دانەکە خۆی ڕووکەشی خۆی پاک ئەکاتەوانێ بە بێوی ئێمە هەستی پێ بکەین و ئەو ڕێژەی ئەگەر کلۆریش بێت ڕێژێکی زۆر کەمی و کلۆری و زۆر ڕێژێکی سادی کلۆری دروست ئەبێت لەسەر دانەکە مقارنەتەن بۆی کە تۆ چکلێت بێت جبس بێ یا شیرینی بێت و ئیرا بە بە مناڵەکە و مابێتەوە لە سەردانەکەی. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر میران جەبار پزیشکی دان سپاس دکتۆر بۆ جەنابتان. دکتۆر بەخێراتی سپاس.